سڵاوتان لێبێت و کاتتان باش ئێستا ئێمە لە ڕێگای هەولێر گوێڕین دیارە دوای ئەوەی کە لە بەردەم کۆمپانیای لاناس گرژی و ئاڵۆزی دروست بوو بەو هۆیەوە کەسێک کوژرا و چوار کەسی دیکەش بریندارن کە برینی یەکێکیان سەختە ئەم گرژی و ئاڵۆزیە دوایەوە دێکە لە چەند ڕۆژی ڕابردوودا لە چەند ڕۆژی ڕابردوودا گردبوونەوەیەک لە بەردەم کۆمپانیای لاناس لە گوندی لاجان دروست بوو، خۆپیشاندەرەکان داوای دامەزراندنیان دەکرد لەم کۆمپانیایە، دیارە بەڵێنیان پێدرابوو کەوا لەوێ دابمەزرێن و کار بکەن، بەڵام بەهۆی ئەوەی کە وەکو خۆیان دەڵێن شایەت حاڵەکەمە ئێستا قسەمان لەگەڵ کردن بەهۆی ئەوەی کە بەڵێنەکەیان نەبردووەتە سەر ئەوان ئەمڕۆ جارێکی دیکە هاتوونەتە بەردەم کۆمپانیای لاناس و و گرد بوونەتەوە ئەمە ئێستا لە ڕێگای هەولێر گوێڕین لەم بەرزاییە زیاتر ناتوانین بچینە پێش لەبەرئەوەی بەهێزی ئەمنی ئەو شوێنە تۆخ کراوە چەند کەناڵێکیش پێشێلکاریان بەرامبەر کرا شتیان لێ سندرا بەهۆیەوەی کە لەوێ وێنای ئەم گردبوونەوەیان گرت بوو دیارە ڕێگاکە بە تەواتی داخراوە یعنی لە دوای ئەم گردە ناتوانانی زیاتر بچیتە پێش ئێستا ڕەوشەکە ئاڵۆزە تەقە بەردەوامە خۆپیشاندان بەردەوامە وەک ئاماژەم پێکرد ئەو هاوڵاتیەی کە کوژراوە شۆفێری بارهەڵگر بووە بەڵام جارێ ناسنامەکەی دیار نییە بەڵام بریندارەکان خەڵکی ئەو گوندەن گوندی لاجان کە دەکەوێتە ڕێگای هەولێر هەولێر گوێڕ و لە بەردەم کۆمپانیاکە ئەم ئەم گرژی و ئاڵۆزیە دروست بوو ئێستا ڕوبەڕوبوونەوە لە نێوان هێزە ئەمنیەکان واتە هێزە ئەمنیەکانی بەردەم کۆمپانیاکە لەگەڵ خۆپیشاندەران بەردەوامە و تا ئێستاش بەردەوامی هەیە ینی لێرە ڕێگا هەتاوەکو کیلۆمەترێکی دیکە ڕەنگە ڕێگا هەبێ بەڵام لەوە بەدواوە ناتوانانی بچێ پێشتر لە بەرەوەی ڕەوشەکە ئاڵۆزە هێزێکی زیاتری ئەمنی بەرەو ئەو شوێنە جوڵی پێکراوە و هەموو کەسێک ناتوانێت لەوێ وەکو میدیاکار بە تایبەت ناتوانێت لەوێ ڕووماڵی ئەو شوێنە بکات دۆخەکە ناهەموارە و شەڕە تەقەکەش بەردەوام.